ئەمڕۆ کە کاتچ بێن حوتی ئێوارە پاش کەمتر لە سکچ مێرێک دەست بە یەکلاکردنەوەی هەڵبژاردنی شاجوانی عێراق دەکەین و من ئەمڕۆکو لیجنە بەشدارم پێم وایە کەمی کوردم کە توانی بێتم لە مەراسمێکی و ئاوکو لیجنە و سەرپەرشتاری ئەم مەراسیمە بکەم بەشدارم لەڕێی شاشەی نە تیڤی و کەناڵی ڕەشیدەوە ڕاستەخۆ لەگەڵتانە بین بێگومانەوە مەراسیمانە لە هەموو جێگایەکی دنیا هەروە بەو شێوەیەکی وا بۆ هەڵبژاردنی مەلیکە جەمالی عێراق مس عێراق دەبێ هیوادارین ئەو کەسەی شانسی یاوری دەبێ و ئێمە وەکو لیجنە هەڵی دەبژێرین جێی ڕەزامەندی هەموو لایەک بێ و جەماوەری عێراق بەگشتی ئەو کەسەیان بەدڵ بێت و لە ئێستاوە من پیرۆزبایان لێ دەکەم و پیرۆزبایی لە هەموو سەرجەم ستافەکاکەم پیرۆزبایی لە هەموو عێراقیەکانەکەم و لە کوردستانیانەکەم ئەو کەسانی کە بەشدارن دەستخۆشی بۆ بەڕێزانی کە بەشداریان کردو و توانێت تۆ جەرائەتێک بەخۆیان بدەن بۆ مەراسیمە دووبارە سوپاس دەزۆر